جا هاکار، دەمانەوێت ئەمە بکەین بە بابەتی سەرەکی پڕۆگراممان، ئەمڕۆ گفتوگۆی لەسەر بکەین. هیچ یەکێک لە ئێمە نییە، وەک هاکار ئاماژەی پێکرد، کە ئەکاونتێکی نەبێت یاخود ئامێرێکی زیرەک بەکار نەهێنێت. جا هەر شتێکیش کە بووە بابەتێکی ڕۆژانەی ئێمە، ئێمە گرنگی پێ ئەدەین، لەبەرەوەی کە هاوڵاتیان هۆشیاری زیاتریان هەبێت لە بەکارهێنانی. جا ڕێگەکانی پاراستنی داتا و زانیاریەکان و هەڕەشەکانی هاککردن، ئەمانە هەموو ئەو بابەتانە بن کە لە ئێستایا باسی لێوە ئەکەین بە میوانداری مەنسوور بلباز، شارەزای تەکنەلۆژی و زانیاری، کە هاتوو میوانمان بووە و وەڵامدەری پرسیارەکانمانە. بەخێر هاتیت. بەخێر بێ کاک مەنسوور. زۆر سوپاس. بەیانی بینەرانی کوردستان سواریش باش. زۆر سوپاس. کاک مەنسوور، لەوە دەست پێ بکەین، هاککردن ئەسلی هەیە ئەم بابەتە یان تەنیا خورافەیە خۆمان وا دەکەین هاک بکرێین؟ بێگومان ئەسلی هەیە. ڕۆژانە دەبینین کە کەسانی ئاسایی و هەروەها کۆمپانیاکان و هەروەها حکوومەتەکانیش هاک دەکرێن. هاککردنیش دەتوانین پێی بڵێین دەردێکی کوشندەیە و کەسانێک گیرۆدەی بوونە یاخود بڵێن ئالوودەی بوونە، ناتوانن وازی لێ بێنن. جا ئەو کەسانە بەسەر دوو بەشدا دابەش دەبن، بەشێکیان ئەو هاکەرانە کە کڵاو سپیەکانن کە هاوکاری دەزگا حکومییەکان و کۆمپانیاکان دەکەن بۆ ئەوەی کەلێنەکانی ئاسایشیان بۆ بدۆزنەوە و هاوکاریان بکەن بۆ چارەسەرکردنی کەس. بەشی دوێمیشیان ئەو هاکەرانن کە کڵاوڕەشەکانیان پێ دەڵێن، کە ئەوانە بەردەوام زیان بە پێگە حکومی و حکومییەکان و هەروەها بەو پێگە کۆمپانیایانە و کەسانی ئاسایش و کەسانی بەنێوبانگیش دەگەیەنن. باشە چی بکەین لە هاککردن پارێزراو بین؟ هەر کەسێ ئامێرێکی زیرەکی هەبێ هەڕەشەکەی لەسەرە، ئەگەر هەڕەشەکەی لەسەرە چی بکات تاکو هاک نەکرێ؟ بێگومان هەموومان هەڕەشەمان لەسەرە، هیچ سیستەمێک پارێزراو نییە، ئەوە یەکێکە لەو قسانەی کە گەورەترین شارەزای تەکنەلۆژیە کە دامەزرێنەری سیستەمی لینۆکسە، دەڵێ هیچ سیستەمێک پارێزراو نییە، بەڵام ئێمە دەتوانین خۆمان بپارێزین، ڕێگاکانی خۆپاراستن هەیە. بۆ نمونە ئێمە ئەکاونتێکی فەیسبوک یان هەژمارێکی فەیسبوکمان هەیە، کەسمان نییە هەژمارێکی فەیسبوکمان نەبێت. لە بەشی setting ی فەیسبوکەکە دەتوانین کۆمەڵێک ڕێوشوێن هەیە چالاکی بکەین کە لە بەشی security دایە، کە یەکەمیان login approval ە، دەتوانین هەژمارەکانمان پەیوەست بکەین بە مۆبایلەوە، کە ئەمەش وا دەکات کە ڕێگەیەک لە هاکەر بگرێ بۆ ئەوەی داخل یاخود بچێتە نێو ئەکاونتەکانمان. ڕێگەی دووەممان دانانی ئیمەیلێکی ڕەسەنە، ئیمەیلێک کە بەسترابێتەوە بە ئیمەیلێکی تری چالاک و هەروەها ئەو ئیمەیلانە ژمارە مۆبایلیان لەسەر بێ بە هەمان شێوە، بۆ ئەوەی لە کاتی هاککردن ئێمە ئاگدار بین کە کەسێک دەیەوێ بچێتە ژوورەوە بە نێو هەژمارەکانمان. و trusted contact یشمان هەیە کە سێ هاوڕێت هەڵدەبژێری و متمانەت پێیانە بۆ ئەوەی ئەویش ببێتە پارێزگاری لە هەژمارەکانمان. و کۆمەڵێک ڕێگەی تریش هەیە دەتوانین بگرینە بەر، بۆ نمونە ئێمە هیچ لینکێکی جێگوماناوی نەکەینەوە. زۆر جار ئێمە لە هەژمارە کۆمەڵایەتیەکان، بۆ نمونە فەیسبوک، لەلایەن هاوڕێکەوەمانەوە، هاوڕێیەکی نزیک خۆمانە یان خزممانە یان برامانە یان کەسێکی نزیکمانە، نامەیەکمان بۆ دێ لینکێکی تێدا، ئێمە بێ ئاگاین ئەو هاوڕێیەمان هاک کراوە، متمانەمان پێی لەوانەیە بیکەینەوە بەم شێوەیە هاک بکرێین. زۆر باشە کاک مەنسوور، لە زۆربەی پلاتفۆرمەکان ئەکاونتمان هەیە. بەڵێ بێگومان. بەکاری دێنین و خەڵکانی دیکەش هەمووی هەر بەکاری دێنێ، بەڵام کامەیان زۆرترین مەترسی هاککردنی لەسەرە لەو پلاتفۆرمانەی کە هەیە؟ هەموو پلاتفۆرمەکان وەکو یەک مەترسی لەسەرە. زۆر جار هەیە تۆ فەیسبوکەکەت هاک دەکرێت، بەهۆی فەیسبوکەکەتەوە ڕاستەوخۆ ئینستاگرامەکەشت هاک دەکرێت، لەبەرئەوەی ئینستاگرامەکەت پەیوەست کردووە بە فەیسبوکەکەتەوە. و یەک شتی تریشمان هەیە، زۆر جار ئێمەی بەکارهێنەر یەک password بۆ هەموو پلاتفۆرمەکانی خۆمان دادەنێن کە یەک شێواز password ە، بەمەش کەسی هاکەر دەتوانێت دەست بگرێت بەسەر هەموو هەژمارەکانت و لەوانەشە زۆر جار تۆ لەگەڵ ماڵپەڕێک پەیوەندیت هەبێت یاخود پەیوەست بێت بە هەژماری وانەوە، هەمان لە ڕێگەی ئەو ئیمەیلەوە کە هەژمار لەو ماڵپەڕە دروست کردووە، هەمان ئەو password ەت داناوە کە لەسەر فەیسبوکەکەتە، لە ڕێگەی ئەو ماڵپەڕەوە کە هاک دەکرێت تۆش پلاتفۆرمەکانی ترت هاک دەکرێت و زانیارەکان دەست دەچێتە دەست کەسی هاکەر. باشە من حەزەکەم زیاتر پرسیاری ئەوەش بکەم، ئێستا لەلای ئێمە زۆر باوە و چۆتە ناو خەڵکەوە، ئیتر هەموومان فەیسبوکمان هەیە، ئینستاگرام، تا ڕادەیەک لە هاککردن ڕەنگە بزانین، بەڵام ئەوەی کە بۆ ئێمە تازەیە ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان هەژماری بانکی بۆ فەرمانبەران کردوتەوە. تازەیە ئەم بابەتە، لەگەڵ تازەبوونیشیا خەڵک زۆر شارەزایی لێ نییە. ئایا هەژماری بانکیش هەر هاوشێوەی پلاتفۆرمەکانی بەکارهێنانی سۆشیال میدیا هاککردنی، مەترسی هاککردنی لەسەرە؟ وەکو خۆتان دەزانن تا ئێستا هەژماری بانکی بە تەواوی لە نێو ئێمەدا بڵاو نەبۆتەوە، بەڵام وا وردە وردە دامودەزگاکانی حکوومەت پاڵپشتی لە پێدانی مووچە دەکەن لە ڕێگەی هەژماری بانکیەوە. ئەو هەژمارە بانکیانە ئەگەر بێت و تا ڕادەیەک بەکارهێنان لەسەر مۆبایل پارێزراوترە وەک لەسەر کۆمپیوتەر. بۆ نمونە ماوەیەک پێش ئێستا برادەرێکی خۆمان بەپەلە لە سایتێکی کردبووەوە ویستبووی بەرنامەیەک download بکە، کەسانی هاکەر لێرە زیرەکییەک بەکاردێنن، ماڵپەڕێکی هاوشێوەی ئەو ماڵپەڕی کە تۆ بەرنامەکەت دەوێت لێ download کەی کە لینکەکەی هەمووی هاوشێوەی ئەو لینکەیە کە ماڵپەڕە فەرمیەکەیە تەنها یەک وشەی دەگۆڕن لە نێو گوگڵدا ڕیکلامی بۆ دەکەن تۆ کە search بۆ ئەو ماڵپەڕە دەکەی یان بۆ ئەو بەرنامەیە دەکەی ڕاستەوخۆ ئەوەی ڕیکلامەکە دێتەوە سەری سەرەوە ماڵپەڕی دووەم کە ماڵپەڕە فەرمیەکەی دێتە ژێرەوە تۆش وا دەزانی ئەوەی سەرەوە ماڵپەڕە فەرمیەکەیە کلیکی لێ دەکەی و دایدەبەزێنی لەسەر کۆمپیوتەرەکەت ناشزانی هاکە و یەکسەر ڕاستەوخۆ هاک دەکرێی کە هاکیش کرای هەر هەژمارێکی بانکیت لەسەر ئەم کۆمپیوتەرە بەکارهێنابێت یان هەر password ێک لەسەر کۆمپیوتەرە بەکارهێنابێت save کرابێت لە نێو وێبگەرەکاندا ڕاستەوخۆ کەسی هاکەر دەیدزی و دەتوانێت بەکاری بۆ مۆبایلیش هەمان شتە. بۆ مۆبایل پارێزراوترە باشترە. مۆبایل بەردەوام ئەو قسەیە دەکرێت لەلایەن زۆربەی شارەزایانی تەکنەلۆژی، پارەدان لە ڕێگەی مۆبایل پارێزراوترە وەک لەوەی لەسەر کۆمپیوتەر بەکاری بێنیت. کاک مەنسوڕ، سەرەڕای ئەو ڕێوشوێنانەی کە جەنابت داتنا کە وەکو خۆپارێزی بۆ ئەکاونتەکانمان، ئەمە ئیمێڵە، ئەمە ژمارە تەلەفۆنە، هەندێک جار بە نامەیەکی مۆبایلی ئاگادار دەکرێت و کەسێکی دیکە خەریکە ئەکاونتەکەی تۆ دەکاتەوە. سەرەڕای هەموو ئەمانەش هێشتا مەترسیمان هەر لەسەر هەیە؟ هێشتا مەترسیمان لەسەرە، زۆر جار لە بێ ئاگایی خۆشمان تووشی ئەم کێشەیە دەبین. بۆ نموونە کەسێک دەیهەوێت دا یان بچێتە ژوورەوە بۆ یەکێک لە هەژمارەکانت، کەسێکی نزیک تۆیە و ژمارەکەشت دەزانێت، بە ژمارەیەکی تر تەلەفۆنت بۆ دەکا، دەڵێ بڕێک پارەت بۆ دەرچووە، کۆدێکت بۆ هاتووەتەوە ئەو کۆدەمان بدێ. تۆش نازانی لەوانەیە شارەزا نەبی کۆدەکەی بدەی. ئەو کۆدانەی بۆتان دێتەوە و کۆمپانیاکان کە هەر کۆدێکت بۆ دەنێرنەوە ئەو چوار کۆد یان ئەو شەش کۆدی کە بۆت دەنێرتەوە دەڵێ share ی مەکە لەگەڵ هیچ کەسێک یانی هاوبەشی پێ مەکە لەگەڵ هیچ کەسێک ئەو کۆدە تایبەتە بە خۆت پێویست ناکە کەس بیزانێ. چەندین هاوڕێ و کەسی نزیکی خۆمان بەو شێوەیە لە ڕێگەی تەلەفۆن تەلەفۆنیان بۆ کردووە وتوویانە شەش کۆدت بۆ هاتووە یان چوار کۆدت بۆ هاتووە ئەوەندە بڕە پارەت بۆ دەرچووە بماندەیە ئەو کۆدەیەمان بدەیە کۆدەکەی دەدەنێ و ڕاستەخۆ دەچنە نێو هەژمارەکانیەوە. باشە شتێکی دیکەش کە هەیە کاک مەنسوور بەشێک لە ئێمە منداڵی وردی هەیە مۆبایلە، ئایپادە، ئەیداتە دەستی منداڵەکەی لەسەر ئەوەش هەژماری زۆر هەستیاری لەسەرە. ئایا لە ڕێگەی کردنەوەی هەر ئاپێکی تر مەترسی ئەوەی بۆ دروست دەبێت کە هاک بکرێت؟ چۆن بتوانین ڕێگری بکەین لەوەی کە منداڵەکانمان ئاپێکی تر نەکەنەوە یاخود هەژماری تر نەکەنەوە یاخود بە جۆرێک نەبنە مەترسی لەسەر ئەو هەژمارە تایبەت و هەستیارانەی کە ئێمە هەمانە؟ بێگومان لێرەدا ژیری دەستکرد گەورەترین هەڕەشەیە بۆ سەر ئێمە و بۆ سەر منداڵەکانمان. من ماوەیەک پێش ئێستا لە ئینتەرنێت سەیری ڤیدیۆیەکم کرد، دایک و باوکێک قسەیان دەکرد کە ئایپادێکیان دابوو بە منداڵەکەیان. لەسەر ئەمە ئایپادە ڤیدیۆیەکی نەشیاو هات بۆ سەر ئایپادەکە و نیشان منداڵەکە سەیری کردبوو. دایک و باوکەکە چاودێری ئایپادی منداڵەکەیان کردبوو. لەم کاتەدا کە منداڵەکە دەخەوێت ئایپادەکە وەردەگرن سەیر دەکەن ئەم ڤیدیۆ نەشیاوە نایەتەوە سەر ئایپادەکەیان. واتە ئەو ئەپانەی کە لەسەر ئایپادەکان یان لەسەر پادەکان بەکاری دەهێنین زۆر جار چاودێری کەسی بەکارهێنەر دەکات دەزانێت ئەو کەسە بچووکە یان گەورەیە. ئەو دایک و باوکە ئاماژەیان بەوە دەدات چەندین جار خۆیان پادەکەیان بەکارهێناوە ئەم ڕیکلامە نەشیاوە نەهاتۆتەوە سەر ئەو ئایپادە کاتێک کە منداڵەکە بەکاری دێنێ ڕیکلامە نەشیاوەکە هاتۆتەوە سەر ئایپادەکە یانی زۆر جار ئەو ئەپانەی کە لەسەر ئایپادەکان یان لەسەر مۆبایلەکان بەکاری دێنین زانیاری دەفرۆشنەوە کۆمپانیاکانی پشتەوە بۆ ئەوەی دەناسنەوە کە چێ چ تەمەنێکە بەکاری دێنێ. زۆر جار ئێمە ئێستا ئەپی تیکتۆکمان هەیە بۆ ماوەی 30 بۆ 50 سانیە لەسەر جۆرە ڤیدیۆیەک ڕای بگرە هەر زیاتر ئەو ڤیدیۆت نیشان دەدا. یەکسەر ڕاستەوخۆ ئەو ڤیدیۆیەت نیشان دەدا دەزانێت تۆ حەز بە چ. جۆرە ڤیدیۆیەک دەکەیت یانی بۆ ماوەی ڕۆژێک دوو ڕۆژ جاری وایە چوار پێنج ڕۆژ هەر ئەم جۆرە ڤیدیۆیانەت نیشان دەدا. باشە کاک مەنسوور یانی بە explore ەکان ئەزانێت یاخود سلوکیاتی بەکارهێنەرەکە ئەزانێت کە دووبارە ئەم ڕێکلامەی بۆ ئەهێنێتەوە بە چی؟ زۆر ئەپ هەیە لە ڕێی ژیری دەستکردەوە دەیزانێت زۆر ئەپیش هەیە چاودێری دەکات سیخوڕیە ئەپی سیخوڕیە بۆیە لە هەردوو سیستەمی iOS و ئەندرۆید ئێستا دوو دۆخی تایبەت بە منداڵان هەیە کە لە ئەپی iOS screen time ە کە دەتوانیت کار و چالاکیەکانی منداڵەکەت سنووردار بکەیت ئەپەکان بە شێوەی سنووردار بەکاربهێنیت دەتوانی بۆ نمونە ئەپی سافاری لەسەر قفل بدەیت نەتوانێت هەموو ماڵپەڕێک بکاتەوە بە هەمان شێوە لە ئەپی لە سیستەمی ئەندرۆیدیش هەمان mode هەیە دەتوانیت ئەو کار و چالاکیانەی کە منداڵەکە دەیهەوێت ئەنجامی بدات سنوورداری بکەیت بۆ ئەوەی بەردەوام چاودێری بکەیت، بەڵام بەداخەوە لە کوردستان دایکان و باوکان بە شێوەی هەڕەمەکی ئایپادەکان دەدەن بە منداڵەکانیان. هەتا ما خۆ بۆ یوتیوب و بۆ تیکتۆکیش هەر دروستە تۆ دەتوانی تەمەن دیاری بکەیت لەگەڵ ئەو بابەتانەی کە بۆ منداڵەکان. لە ئەپی یوتیوبیشدا mode ێکی تایبەتمان هەیە کە لە بەشی security چالاک دەکرێت ئەویش restriction mode ە کە وا دەکات ڤیدیۆ نەشیاوەکان کە ئەو دۆخە چالاک کرد ڤیدیۆ نەشیاوەکان نێتە سەر یوتیوبەکە و نیشانی منداڵەکە نەدرێت. باشە کاک مەنسوور چەند ماوەیەک لەمەوبەر بوو مارک زۆکربێرگ لەگەڵ خێزانەکەی و منداڵەکانی وێنەیەکیان گرتبوو ئیمۆجی لەسەر دەموچاوی منداڵەکان بوو. دواتر من چۆنەڵێ بەدواچوونێکم کرد لەلای خۆمان وتمان سەیکە فەیسبوک هی خاوەنی فەیسبوکە کەچی نایەڵە منداڵەکانی دەرکەون دەرکەوت لە بابەتی دەموچاوی منداڵەکان ژیری دەستکرد ئەتوانێت زۆر شتی گەورەتر بکات کە دواتر تاوانی گەورەی بەدواوە دێت ئەو منداڵە دەستی تیا نییە بەڵام تاوانبارە وێنەی دەموچاوەکەی بەکارێ ئەوە دروستە یاخود ئەوە بەس دەنگۆیەکە بۆی خەڵک بترسێت و دەموچاوی منداڵەکەی لە تۆڕە کۆمەڵایەتیەکان دانەنێت، جۆرێکی هاککردنی دیکەیە ئەمە. وەک ئاماژەم پێدا ژیریی دەستکرد لەگەڵ ئەوەی خزمەتمان دەکات گەورەترین زیانیش بە مرۆڤایەتی دەگەیەنێت. ئێستا ئێمە لە سەرەتاین بەس دوای پێنج بۆ 10 ساڵی دیکە دەیبینین کە چ زیانێک بە مرۆڤایەتی دەگەیەنێت. یەکەم لە نەمانی دەستی کار کە جێی مرۆڤەکان دەگرێتەوە. بۆ نمونە ئێستا ژیری دەستکرد هەر پرسیارێکی لێ بکە یاخود هەر بیدەی بڵێی وێنەیەکم بۆ دروست کە بەم شێوەیە بێت وێنەیەکەت بۆ دروست دەکات کە ئەمەش وا دەکات تۆ نەچێ کەسان لای کەسانی تر وێنەکەت بۆ بکێشێ لە بەرامبەر بڕە پارەیەک کە ژیری دەستکرد ئەمەت بۆ پڕ دەکاتەوە دووەم شتیش بۆ لایەنی ئەو شتەی تۆ باست کرد کە دەڵێی دەتوانن هەمان شێوە دموچاوی تۆ دروست بکەن لەسەر وێنەیەکی نەشیاو دایبنێن کە دژت دەتوانن لە دواییدا لە دژت بەکاری بێننەوە لە بەرامبەردا داوای پارەت لێ بکەن بەڵێ بێگومان ئەمە 100% ڕاستە و بۆیەش دموچاوی منداڵەکانی شاردۆتەوە بۆ ئەوەی تووشی ئەم کێشانە نەبێت. هەرچەندە کات وابزانم زۆر کەمە بەڵام دەمەوێت ئەمە بکەمە دوا پرسیار. ئێستا گەیشتین ئەو حاڵەتەی کە من هاک کرام. بەڵێ. خێراترین کار کە بیکەم چیە؟ خێراترین کات ئەوەیە کە تۆ لەسەر کۆمپیوتەرێک هاک دەکرێ ئەو کۆمپیوتەرە لەسەر ئینتەرنێت بکوژێنیتەوە یەکەم چارەسەرە. دووەم چارەسەر ئەگەر کارتی بانکیت لەسەر ئەم کۆمپیوتەرە بەکارهێناوە بە زووترین کات لە نێو مۆبایلەکەت کارتە بانکیەکان ناچالاک بکەیت بۆ ئەوەی زیانت پێ نەگات و لە سێیەم دۆخیشدا هەستی بە گەڕاندنەوەی سەرجەم ئەو هەژمارانەی لەلایەن کەسێکی شارەزاوە بۆ ئەوەی بتوانیت بیگەڕێنیتەوە و password یان بگۆڕیت و هەروەها لە بەشێکی security فەیسبووکیشدا هەیە کە بەشێکە activity season ە کە دەتوانی لەوێ بزانی هەژمارەکەت لە چ وڵاتێک و لە چ شوێنێک کراوەتەوە ئەمیش کۆتایی پێ بێنیت. زۆر سپاس بەڕێز کاک مەنسوور بلباس لەسەر ئەم بابەتە گرنگە لەگەڵمان بووی بەم بەیانیە. سپاس. سپاس.